دادگای نیشتمانی و دەسەڵاتی قەزایی لە وڵاتی ئۆتریش پەروەندەی شەهید دکتۆر قاسملوو هاوڕێیانی کردە قوربانی سیاسەتە ئابوریەکانی خۆی. ئەوا دادگای نیشتمانی و دەسەڵاتی قەزایی ئاڵمان بە پێچەوانەوە پەروەندەی شەهید دکتۆر شەرەفکەندی و هاوڕێکانی لە دادبینیەکی عادلانە و بوێرانەدا هێنایە بەرباس و بڕیاری سزای بۆ بەڕێوەبەران و پلان داڕێژەرانی ئەو کردەوە تیرۆریستیە دەرکرد و سەرانی پلەبەرزی کۆماری ئیسلامی بە عاملی ئەسڵی ئەو تیرۆرە ناساند و لە بەرچاوی بیرڕایگشتی ڕسوا و شەرمەزاری کردن. بەڵام ئەوەی بگەڕینەوەسەرەوە کە دادگای بکرینەوە ئاکامەکانی چی بوو هەم لەسەر کۆماری ئیسلامی هەم لەسەر بزوتنەوەی کورد بەگشتی لەسەر کۆماری ئیسلامی تەنیا دەتوانم بڵم ئەوەندە تاثیری بوو کە توانی بۆ یەکەمین جار سیمای دزیوی ئەو ڕژیمە بە دنیای دەرەوە بناسێنێ و دنیای دەرەوە بێنێتە سەر ئەو باوەڕە یالانی کەم بە زاهریش قبول بکەن کە ئەو ڕژیمە ڕژیمێکی تەرۆریستە بۆ لە بێنبردی نەیارانی خۆی بە حەزم فیزیکی متەوەسل دەبێ. ئەوە تا حەدێک کۆمەکی کرد بەوەی کە یەواش یەواش پێگە و بنیادی مخالفەتی دەرەوەی سنوورەکانی ئێران لەگەڵ کۆماری ئیسلامیدا بمەزرێ. ئەوەی لەوە دەبزەرم کە ماوەیە کۆماری ئیسلامی وە تەنگانە کەوت لە محاسرە ئیقتسادی کەوت سەفیرەکانیان هێنا و هەمووان لە جێگەی خۆی، بەڵام باشترینشە بۆ سیمای دزیوی ڕژیمی کۆماری ئیسلامی بە تەواوی دنیا نیشاندا، ئەفکاری عمومی دنیا ناساندیان ناسێنە کە کۆماری ئیسلامی ڕژیمێکی تەرۆریستە. لەسەر جوڵانەوەی کە کورد بگشتی یەک کەمشەوە دیسان جارێکی دیکە حەقانیت و مەزلومیەتی جوڵانەوەی گەلی کوردی بە دنیا نیشاندا، نیشاندا کە ئەو جوڵانەوە و بەتایبەت هێزی ڕەهبەری ئەو جوڵانەوە بۆ گەیشتن بە ئامانجەکانی لە ڕێگەی مسلماتامیز حەوت دەدا، بەڵام دژمنەکەی بەو شێوە لەگەڵی بەربەرەکانی دەکات. پاشان ئەو حرەکەتە یادارگەی میکۆنوس ڕەهبەریەتی ئەو جوڵانەیە یەک جاری دیکە زیاتر بە دنیا ناساند. لە نێو خودی ئێران نانەیارانی حزبەکەمان باوەڕیان بەوە هێنا کە حزبی دموکرات حزبێکی سلح دۆستە و زۆمی لێ دەکرێ بۆ گەیشتە بە ئاماجەکانی هیچ وەختێ حاضر بە تۆڵەکردنەوە لەو چەشتانەی کە کۆماری ئیسلامی کردوێتی نەیکردووە. تیرۆریستان دەیانەوێت پاساوی بەکارهێنانی توندوتیژی بەوە بدەنەوەکە گوایە لە شێوازەکانی تری بەدیهێنانی گۆڕانکاری سیاسی نائومێد بوونە، بۆیە هانابردن بۆ بەر تیرۆریزم تا قڕێگەیەکە کە بەدەستیانەوە مابێت. لە کاتێکدا کە خەڵک دەزانێ کە ئەو بیانوە ئەوەندەی خزمەتە بە ئامانجی تیرۆریستان، ناتوانێت دەربڕی هاوسۆزی بێ لەگەڵ قوربانیانی ئەو هێرشە تیرۆریستیانە. هەر بۆیە بڕیاری دادگای میکۆنۆس بە نیشانەی ڕسوایی کۆماری ئیسلامی ئێران و شەهیدانی ئەو کردەوە تیرۆریستیەش بە نیشانەی خەباتێکی ڕەوا و بزوتنەوەیکی مافویست هەژمار دەکرێ و هەر لەو سۆنگەیەشەوە بووکە ماهیەتی ئەو ڕێژیمە بۆ وڵاتانی دیکە دەرکەوت و ئەوانیش هەوڵیاندا کە بڕیاری خۆیان سەبارەت بە کردەوەکانی کۆماری ئیسلامی بەرامبەر بە تێکدانی سەقامگیری و تەناهی لە وڵاتەکانیاندا دەربکەن. لە کاتێکدا کە کۆماری ئیسلامی ئێران لە ماوەی دەسەڵاتداریەتی خۆیدا تا تیرۆری شەهید شەرەفکەندی و هاوڕەکانی لە بێرلینی ئەڵمان جنە لە کردەوە تیرۆریستیەکانی لە ناوخۆی وڵات، تەنها لە دەرەوەی وڵاتی ئێران 50 فقەرە تیرۆری دژبەنەیارانی خۆی ئەنجام داوە و لەو کردەوانەشدا 80 کەس بوونەتە قوربانی و جیانیان لەدەستداوە. بەڵام ئەوە یەکەم جار بووکە لە دادگایەکی نیشتمانی خاوەن متمانەدا دەکەوێتە بەردەم دادبینی و تاوانەکانی لەقاو دەدرێن. شوێنەواری محکومکرانی تیرۆری شەهید شەرەفکەندی و هاوڕێیانی لەسەر وڵاتانی تر وەک ئارژانتین و سوئیس بەڕوونی بینراو بینیمان کە ئازایەنە بڕیاری خۆیان لەبارەی کردەوە تیرۆریستیەکانی کۆماری ئیسلامی لە ناوخاکی وڵاتەکەیاندا دەرکرد.